لە یەک سانیەیە 400 ملیۆن معلومات دێتەوە بۆ مێشک. لەم کاتەیە کە من قسە بۆ جەناب دەکەم، 2 بلیۆن بایت معلومات دێ بۆ مێشکە. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. لە باسی هەستەوەری ئەمڕۆمانە باسی هەستەوەرێکی زۆر گرنگەکەین کە 13 جار ناوی لە قورئانە هێنراوە و کارێکی زۆر گرنگیشەکە و زۆربەشمان هەڵە لە ئیشەکەی تێگەیشتوین تەنانەت لە شوێنەکەشی هەتا ئێستا شوێنی ونە. دکتۆرەکان و مامۆسایان و خەڵکانی پسپۆر لەم بابەتەیا دەسەوسانن شوێنەکەیان بۆ دیاری ناکرێ بەڵام ئیشەکەی ئەوەی کە قورئان بۆی جا کردوینەتەوە دیارە و لە طبیشە کۆمەڵی ئاماژە هەیە. بۆ ئەوەی کە نمونەیەکتان بۆ بێنمەوە ئیشەکەتان لا ئاسان بێ و تێبگەن باسی چیەکەین. تۆ بیرێ نەکردۆتەوە ڕۆژانە ئەم هەموو هەستەوەرە لێک چرکەیە ئەم هەموو معلوماتە ئەنێرن بۆ مێشک بەم هەموو چێ بڵەیە دوای دڵ ئەکرێ بڕیاری لەسەر با ئەم ئینسانە چۆن ئەکرێ لەم هەموو کامێرە و لەم هەموو سەوتیات و لەم هەموو بۆن و لەم هەموو هەستەوەر و ئەم هەموو وردەکاریە کە بەس پێستەکەی ئەگەر لێکی بیتەوە بەس دانیشتنەکەی خۆی سەکەنە کە جەنابتان دانیشتون و عەزێتان کێشاوە بەس ئاوا تەرکیز خەرە سەر پێستی خۆت زان لە شوێنێکە گەرما هەیە، سەرما هەیە، پەستان هەیە، بەریەککەوتن هەیە، دەستێ لە شوێنێکە ڕەقە، ساردە، نەرمە، گەرمە، تیژە، کولە، هەموو ئەندامێکی تۆ. ئێوە ئەزانن کەمتر لە چرکەیەک بەردەوام بە تەزوویەکی کارەبایە هەواڵ نەنێرێ بۆ مێشک. مێشک چی بکە؟ ئێ مێشکی سنوورێکی هەیە توانێت تحملی ئەمە بکە نیکە. بیرتان کردوتەوە ئەم هەموو معلوماتە کە بۆ مێشکە چێ؟ چاوت ئاوا داناوە ئیساکەنە چاوت لەسەر منە؟ بیرت کردوتەوە ئیساکەنە ئەکری هەر ئاوا چاو بژێڕی بە ژوورەکەی خۆتا و بە دایرەکی خۆتا و بە مەتعەمەکەی خۆتا و بە دەوروبەری خۆتا یەک کۆمەڵ جەنجاڵی و قەڵەباڵغی ترە بینی کە ئێستا چاوت ئاوا لەسەر منە بەم دیدوە چاوت وەکو خەیاڵ شتەکانی تریشە بینێ بەڵام تەرکیزت لەسەر تەلەفیزیۆنەکەیە و ئاگات لە منە. ئەزانی ئەمە وەکو چی وایە خۆشەویستەکەم؟ وەکو وایە کە کەسێک دانیشتووە لە کامێرەوە مراقبەی یەک شارەکات، ترافیک و شەقام و ڕێگەوبان و خراپەکار و دار و بەرد هەر هەمووی لەبەر دەستیایەتی. ئاوا هەر چواردەوری ئاوا شاشەیە، هەر شاشەیە و شوێنێکیشە. چۆن ئەتوانێ لێ ئاوا ئەلێ ئەو کامێرێم بۆ زووم کەن، ئەوم بۆ بێننە پێشەوە، با سەیرێکی بەوردی سەیری ئەوە بکەم، ئادی بۆم گێڕنەوە سانی ئەوە دەقی تەواو خۆیەتی. ئەمەی کە لە مێشکە ئەمە ئەکات پێوتە چی؟ پێوترێ فواد. فوئاد یەت هەموو ئەو مەعلوماتەی کە هەتە کۆ کردوتەوە تەرکیزە بۆ دروستەکە بە شێوەیەک کە هەرچی مەعلوماتی لاشەیە لە یەک سانیەیە 400 ملیۆن مەعلومات دێتەوە بۆ مێشک، بەڵام مێشک 2000ی بە وەعی وەرەگرێ. سەکەنە من ئەگەر لە خزمەتتانە ئاوا دانیشم لە کۆبوونەوەیەکا بم، زۆر بەلامەوە گرنگ نییە مێزەکە و ڕاخەرەکە و چی لەسەر مێزەکەیە، دەموچاوی بەرامبەرەکە خوێنمەوە کە مفاوزاتم لەگەڵاکە کەیسەکەنە دانیشتین قسە ئەکەین ئەگەی نەتیجەیان نا، جلەکانیشم لەوانەیە زۆر بەلاوە گرنگ نەبێ. کەواتە تەرکیزی من لەسەر یەک شتە لەم 400 ملیۆن مەعلومەیە. 2000م وەرگرت، ئاگام لە دوو هەزارە. بۆیە کورد ئەگەر شتێ بێ ئەڵێ ئەرێ بینیوتە؟ ئەڵێ بەخوا بەس بە چاوی مشتەری سەیرم نەکردووە. چاوی مشتەریەکە لە پشتەوەیە، فوادەکەیە هەر حەمووی تەرکیزەکەو بۆ دروست دەکا ئەڵێ چاو خەرە سەر و شوێنە، گوێ بخەرە سەر شوێنە، ئاگات لەو شوێنە بێ. بۆ یەکی زەگەنە جەناب جۆ لە منە وایە ئەی جەماعەت وایە جۆتان لێ مشکور ئەی لە خوا بەزیا بێ ئەگەر ئاوا جۆ هەڵخەیت لە مەتبەخەکەشەوە دەنگێت یەکێکیش لە پشتەوەیە خەریکی مۆبایلەکەیەتی جۆ لە دەریشەوە هەیە جۆ لە دەنگی سیارەش هەیە بەس تەکیزەکە و لای منە وایە کەواتە ڕێک ئەگەر یەکێک بێ ئەڵێ کاکە جان جۆ لێمە جۆ لە من گرتووە بۆ چکە زۆر جار هەیە وتراهم ينظرون إليك وهم لا يبصرون ئاوا سەیری شتەکە ئەرێ بەخوا ئاگام لێم نییە من ئەزانم سەیری شتمەکەی زەق زەق بەس ئاگاشی لێم نییە بینیتانە مۆقفانە بەڵێ ئەی ئەگەر قسەکە ئەڵێ کاکە ئەرێ قسە بۆ تۆ ئەکەم جۆ لێمە ئەڵێ بە دڵ گوێم لێتە. ئەم فوئادە ئەو تەرکیز و فۆکەسەیە کە ئیخاتە سەر گوێ لەم کاتەیا ئیخاتە سەر چاو مەعلوماتەکانی تر هەر هەمووی واز لێنێ تەرکیزەکەی تۆ ئێستا من لە خزمەتتانە سە جەناب تەرکیزەکە لەسەر منە لەم کاتەیا کە من قسە بۆ جەناب دەکەم 2 بلیۆن بایت مەعلومات دێ بۆ مێشکە بەڵام کێ پێتەڵێ ئاگا لە ناوسک و دەرەوە و ڕیخۆڵە و سییەکان و دڵ و کۆمەڵێ شتێ نەبێ؟ ئاگا لە قسەی ئەم پیاوە بێ؟ فۆکەسەکەیە، فوادەکەیە. ئەم فوادە 24 سەعات لەسەر حەوت ئیشەکە. واتە بەردەوام ڕووناکە. پێی وترێ reticular activation system. کەوا لە ئینسان ئەکات بە ئاگا بێ ئەجنا ئەم قسانەی کە تۆ ئەیکەیت ئەم قسانەی کە من ئەیکەم ئەم جۆیەی کە تۆ لێتە ئەم بیستنەی کە هەمانە هەر هەمووی ئەچێ بۆ مێشک مێشک تەحلیلی ئەکا بەڵام ئەگەر ئاگای لەگەڵا نەبێ ئا ئێمە بە ئاگاین خەڵکێک هەیە قسەی بۆ ئەکەی بەڵام خەوتووە مێشکیشی تەحلیلی ئەکا بەڵام ئاگای لێ نییە من و تۆ چی وامان لێ ئەکا دایمە بە ئاگا بین ها ئەڵێن کابرا لە هۆش خۆی نەچووە. فەرقی من و تۆ لەگەڵ کەسێکا چییە کە لە هۆش خۆی چووە؟ کە لەژێر کاریگەری بەنجایە. ئەم reticular activation system ەیە کە پێ وتێ فوئاد. فوئاد یەعنی چی؟ فوئاد یەعنی فەئەدە، یەعنی خەڵووز. ئا بەردەوام گەشاوەیە، ناکوژێتەوە. گڕی تێ بەر نایە، بەس بەردەوام ڕووناکە. ئەمە فوئادە. کە بەردەوام گەشی گەشانەوەیەک و سووریەکی تایە 24 سەعات ئیشەکە وەستانی نییە ئەمە لە کوێیە لە مێشکایە معلومات لە هەمووی وەرەگرێ هەر هەمووی لە سا هەفتا ئۆنی معلوماتی چاوەیەنێ هی جۆێ هێنێ هی زمانێنێ هی بۆنێنێ هی پێستێنێ هی دەوروبەرێ هی ناخێنێ ئینجا بە مێشکەڵێ کاکە من ئەمە مەلەفی ئەمڕۆیە ئەمڕۆی چی هی ئەم دەقەیە هی ئەم سانیەیە هی ئەم لەحزەیە یخاتە بەردەم دڵە فەرمێت تۆ چییە فەرمووی وەکو نووسینگەیەکی دڵ وایە کە دڵ مەلیکە و بڕیاری لەسەرەیە ئەی ئەم فوادە لە شوایە ئەم فوادە لە پشتی جۆ و مێشک و هەستەوەرەکانی ترەوەیە معلوماتەکان هەر هەمی کۆکاتەوە و حازرێکە تەسفیەیەکە مونتاجی مەیدانیەکە لەیەک لەو کاتەی کە معلوماتەکەی بۆیە بۆی مونتاجەکە حازرێکە بۆیە خوای گەورە فەرمێ ما كذب الفؤاد ما رأى خۆ محەممەد لە کاتێکە بردمان بۆ ئاسمان فوئاد ئەوەی بە درۆ نەخستەوە کە محەممەد بینی بۆ چکە محەممەد صلی الله عليه وسلم تەرکیزی هەر هەمووی لەسەرەوە بوو کەی بینی ساکن بە چاوێ جەرا لە ئیسرا و میعراجا سیری ئەوەیە کرد کە ئەگوزەرێ خوای گەورە فەرمێ ما کەذەبەل چونکە ئیسا هەموو هۆشەکەی لای چاوی بوو هەموو هۆشەکەی لای گوێی بوو بۆیە خوای گەورە فەرمی ولتصغى إليه أفئدة الذين لا يؤمنون بالآخرة بۆ ئەوەی کە گوێیان لێی بێ بە گوێی چی بە گوێی دڵ اللە کەواتە ئەم فوئادە کە باس کراوە ئیشی زۆر زۆرە هەندێک وازان لە دڵایە نەخێر لە دڵا نییە بەڵکو ئەمە هەموو شتەکان فلتەرەکات هەموو شتەکان حازرەکات بەڵێ هەرچی لە هەستەوەرەکانی ئینسانەوە دەبێ بە حەبل وەریدا تێپەڕێ ئەم حەبل وەریدە ئەو گورزەیەیە کە پڕە لە دەماری بچکۆلە، هەر یەکە و جۆرێ لە مەعلوومات نەقڵ ئەکا بۆ مێشک. هەندێ لە مەعلووماتەکان یەکسەر کە هەستی ئازار و هەستی زەختیان تیایە، هەستی گەرمییان تیایە، یەکسەر بە فەقەراتا لەم بەرەوە چن بۆ ئەو بەر. ئەچن بۆ بەشەکەی تر. هەندێکی تریشیان ئەچنە سەرەوە لە مێشکەوە، لەوانەیە گۆڕانکاری ڕووەدا. هەرچی هەستی ئازارە لەوانەیە کۆ بێتەوە. هەمووی چێ بۆ چۆ؟ هەمووی چێ بۆ فوئاد. بۆیە خوای گەورە فەرمێ نار الله الموقدة التي تطلع على الأفئدة. ئەو ئاگرەی کە بەر فوئاد دەکەوێ. جا خۆی هەرچی هەستی ئازارە لەو شوێنەیە کۆ بێتەوە. ئینجا وەرە ئازارەکە بگاتە بگاتە سەرکردایەتی و فوئادەکە خۆی. تطلع على شو؟ على الأفئدة. ناو ئەو مێشکی الله ئەکوڵێ پەناگرم بەخوا. بۆیە فەرمی ئەو حەبل الوەریدە إذ يتلقى متلقيان إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد. نەقڵە بن ئاوە ئەمە چێ بۆ ئەوە چێ بۆ بۆی بینی کابرا ئێرە جەڵتە لێدا ئەڵێ هەستەکەم لەم لاکەمە ئێرە جەڵتە لێدا ئەم لە هەستی کەمە بێتەوە یا نامێنێ بۆ چونکە ئەمانە یەتەلەقە المتلقیان ئەمە چێ بۆ ئەو دی ئەوە چێ بۆ دیوەکەی تر بەڵام هەمووشیان لەو سەرچن بۆ چۆ چنەوە بۆ فواد بە چاوی مشتری سەیری شتەکانەکە چی بە کەڵکی دڵیت چی بە کەڵکی قەراریە چی بە کەڵکی وەرگرتنیە ئەمە لابە ئەمە لابە ئەمە لابە ئەمە لابە کۆمەڵە شت هێڵێتەوە ئەوەی کە وەریشی گرتووە هەمووی لە شعورا هێڵێتەوە. تۆ بە ڕێگەیەکا ڕۆیت یەکەم جارە سیاقەت فێرە بی ئاوە دەستە لەسەر سوکانەکەی و ئاوا دەوروبەری خۆت هیچ نابینی بەڵام دوایی کە فێری سیاقەتە بیت و ڕادی لەگەڵی ئەنجا بە پەنجەیەک سوکانەکە ئەخولێنیتەوە و سەیری دەوروبەری شەکەیت و بەڵام تەرکیزەکە زیاتر لە پێشی خۆت زیاتر لەسەر ئاوێنەکانە. دوایی ئەگەیتە شوێنێک لە ئەخبارای بینی ئەوە ئەو چاوەڵا خۆ من ئێستا ئاو بۆیە قەڵەباڵغی لەو شوێنە هەبوو پیاشە تێپەڕیت بەس تەرکیزە بۆی نەچوو هەر بۆ خەزنەکە فڕی نایە معلوماتەکە کاتی پێویست بیرتەخاتەوە بەڵام تۆ لەو کاتەیە ئاگات لە شتی تر بوو ئەم هەموو معلوماتە کە لە یەک کاتە یە بۆ مێشک جیاوازیان نەکاتەوە بۆیە دڵ نییە ئاخوای گەورە فەرمێ چی فەرمێ وأصبح فؤاد أم موسى فارغا. دڵی دایکی موسا فؤاد أم موسى دڵی نا مێشکی. ئەها ئەڵێ ئەڵێ لێم گەڕە بەخوا مێشکم هیچی تیا نییە. نازانم ئەڵێم چی. بیرم لای هیچ نییە. هیچ نایەتە خەیاڵم. ئایەکێکە لێ یەقۆمێ چاوەڕێی یەکێکە بڕیاری بۆ با. چاوەڕێی مناڵێکە دەستی بگرێ. کە زۆری بۆیە لە تەعزیەیەکا لە مردنێکا لە ڕووداوێکا چاوەکاتەوە ئەڵێ چی بوو ناتوانێت لە سیارەکە چاوەڕێی خەڵکێک دەرگاکی بۆ بکاتەوە بیێنێت دەبڕە کاکو سیارا سووتێ وەرە دەرەوە تایە مێشکی بەتاڵە بێتەوە خی گەورە فەرمێ وأصبح فؤاد أم موسى فارغا هیچی تیانەما إن كادت لتبدي به لولا أن ربطنا دڵەکە لە شوێنی خۆی بوو على قلبها. اللە کەواتە دوو شتی جیان ئا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە باسمان بۆ کە فەرمێ أهل يمن أرق قلوبا وألين أفئدة خەڵکی یەمەن دڵێکی نەرمیان هەیە بەڵام فوئادێکی تەنکیان هەیە ناسکیان هەیە ئاخۆشمان پێڵین هەستی ناسکە. بۆ؟ بۆچی ئەم هەستە ناسکە؟ چونکە تا ئیستا کەنە عولەمایان ناتوانن ئەم شوێنەی مێشک کە هەرچی مەعلوماتە لە هەموو لاشەوە تەنانەت لە دەموچاویشەوە تەنانەت لە لە خوارەوە لە نوکی پێوە مەعلوماتەکان هەر هەمووی کەیەت تێ ئەپەڕێ بە حەبل الوەریدا هەر هەموویەت لە مێشکەوە لە چاوەوە لە هەستەوەرەکانەوە لە گوێوە لە بۆنەوە هەر هەموویەت لە فوئادا کۆبێتەوە ئەلێرانەیە. هەتا ئیستا گەنە عولەماکان بالضبط شوێنەکە بۆ چونکە فواد ئەونە تەنکە ڕەبتی هەیە بە هەموو بەشەکانی تری مێشکەوە ڕەبتی هەیە بە هەرچی هەستەوەرەکانیشەوەیە سبحان الله زۆر زۆر تەنکە یعنی تەنانەت ئەو بەشەی مێشک کە هەست ئەبینێتەوە لە پشتەوە بۆ یەکێسە جەڵتە لێیاڵێ ئەڵێ کاک تۆ هەست بەم دەسەم ناکەم ئەو هەستەوەرەکەیە بەڵام کە لە لەو سیستمەیە کە پێوترێ فوئاد ئینسانەکە لە هۆش ئەخا یان کەسێک هەیە معلوماتێکی زۆر خەبەرێکی زۆر ناخۆش جەنجاڵیەکی زۆر لە قەڵەباڵغیا یەکسەر لە هۆش خۆیەچێ بۆ چونکە ئیتر ئەو چێبڵانە فریای ئەوە ناکەوێ فواد تەسفیەیان کا معلوماتەکە ئەو نە زۆرە ئەو نە شتەکان بەیەکەوەیە. وەکو شەریکەی مۆبایلی لێ دێ بەیەک جار ئەو هەموو خەتەوە هەمووینە لە پڕێکا log out ەکە هەمووی کوژێتەوە چونکە هەمووی لێ کاتە پێویستی بە کارەبایەکی زۆرە. ئەوەش ڕەحمەتە بۆ ئینسان کە تەحەمولی شتەکان ئاکابورێتەوە. بۆی دوای وردە وردە بێتەوە هۆشی خۆی من لە کوێ بووم چی بوو چی ڕوویا جا خەڵک بۆ یەگێڕێتەوە ئەڵێ وەڵی زۆر زۆر سەریع بووین بەخوا لە دەستی وەرگرت بیری لای هیچ نامێنێ الله خوای گەورە فەرموێ ونقلب افئدتهم وابصارهم کما لم یؤمنوا به اول مرە فوئادیان چاویان وەرەگێڕین وەکو چۆن یەکەم جار ئیمانیان پێ نەهێنا واتە تەرکیزیان نەکرد لەگەڵمانە بەڵێ ولقد مكناكم فيما إن مكناكم فيه وجعلنا لكم سمعا وأبصارا وأفئدة سەیری کە خوای گەورە دایمە لەگەڵ گوێ و چیای هێنێ دایمە لەگەڵ گوێ و چاوایی هێنێ کەواتە ئەمانە ئەندامی هەستەوەرن ئەندامی بڕیاردەر نین وەلو فوئاد بۆ خۆی کۆمەڵی حەز و ئارەزوی تیاوێ بۆیە ئیبراهیمە فەرمێ ربی إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم. وابکە دڵی کۆمەڵێ خەڵک جۆش بی بۆ ئەوێ. جا یەکێ لەو شتانەی کە لە دڵایە ئەوەیە جۆشدانی ئێوەکە کاوەتە پێوتێ drives motivation حەزی ئینسان ئارەزووی ئینسان چێ ڕێگەخا فواد ڕێگەخا کە ئەمە لە مێشکایە behavior خو ڕەوشتی ئینسان بەو مەعلوماتەی کە وەرێگرێ ڕێخستنی جوڵە ڕێخستنی ئیشەکانی تر هەمووی ڕێخستنی شەو ڕۆژ نەکرد بە ئاگایی تۆ لە شوێنەکە بی ئەگەر ئەگاشە لە خۆنە بخەرو بۆ ئەڵێی ئێستاکەن تەسەورەکەی کەی بێ ئێستا ئەڵێ وڵا تەسەورەکەم ئێستاکەنە ئێوارەیە تەسەورەکەی ئێرە چۆ بێ لە ژوورێکا چاوەکات وڵا تەسەورەکەم ئێرە خەستەخانە بێ ئەو بە ئاگاییەیە. فوئاد ئەم بە ئاگایی هەیە. circadian rhythm ڕی ڕێکەخا لە ئینسانە. ئەرێ مە ئێستا مناڵە کاتی ئەوەیە کە باڵق بێ. کاتی ئەوەی هاتووە گەورە بۆ 14 ساڵە 15 ساڵە ماشەڵای لێ گەورە بێ. هەست بە وەرزەکانەکەی هەست بە دەوروبەرەکەی ئەمە هەر هەمووی چێ ڕێکەخا هەر هەمووی فواد ڕێکەخا بەڵێ ئەزانی وەکو چی وایە ئەم فوادە وەکو وایە کە تۆ مۆبایڵەکە و دەیەها application ی تیا کراوەتەوە بەس توێک دانیانیتە سەر شاشەکە. ئەو ئیشی فوادە ئەژنا هەموو application ەکان پێکەوە بکرێنەوە تەحمل ناکە بە یەکجار جا لەوەشە ئەخیتە سەر یەک application جۆ لە یەک سەوتەگری یەک message ە خوێنیتەوە تەرکیزەکەت لەسەر ئەوەیە. بۆیە ئەم ئیشە ئیشێکی زۆر زۆر گەورەیە بەس بە کێ ئەکرێ؟ الله اکبر بەس بە فواد ئەکرێ بەڕاستی. بۆیە ئیهتیمامێکی زۆر بەم فوادە دراوە و خوای گەورە زۆر بە وردی باسی کردووە. دڵی ئینسانی ها فاجعل افئدة من الناس تهوی الیهم بۆیە خەڵکەڵێ مەکە دڵگیرە زان دڵگیرەکەی لە چی هاتووە فەرمی خوای گەورە دڵی کۆمەڵێ خەڵکی بۆ جۆش بە با بچن بۆ لای ئەفئیدە بە دڵ نا بە فوئاد با دڵیان لای شوێنەکە بێ بۆیە بینی دڵی ئینسانی بۆ ئەجۆشێ و حەزەکا جارێکی تر بچێتەوە بۆ ئەو شوێنە بۆیە ئەم شوێنە خۆشەویستەکەم ئیشی زۆر گەورە ئەکا لە ئینسانە لە بە ئاگایی لە فلتەرکردن لە هەستەوەر لە معلومات حازرکردن بۆ مێشک، لە فلتەرەکردنی، لە حەز و ئارەزوو، لە خوو، لە ڕەبتکردنی مێشک هەموو بەشەکانی بە یەکتریەوە. سبحان اللە نەمانەزانی وەنیە ئەوانزانی فواد هەر بەشێکە لە دڵ نەخێر فواد عالەمێکە بۆ خۆی کە بەڕاستی ئەگەر ئینسان فوادی نەبوو یاخود فوادی جەڵتە لێی دا خوانەخواستە یان لە دەستی چوو گەر هەموو هەستەوەرەکانیشی ئیشکەن چونکە لە پشتەوە مێشک و کۆمپیوتەر و تەحلیلێک نییە بۆی بکە ئینسانێکی مردووە نە ئاگای لێیەتی نە بۆی تەحلیل ئەکرێ نە بۆی فلتەر ئەکرێ نە ئەتوانێت هیچ شتێکیش خاتە بەردەستی دڵ ئەڵێن مێشکی مردووە. سلام علیکم و رحمة الله و برکاته. بە شێوەیەکی ئەونە معقد ئەم خواردنە sample ی لێ وەرەگیرێ ئینجا تحلیل ئەکرێ جا لەگە پرۆتینایە کە گرێ جا receptor ی بۆ دانراوە خواردنێکە خۆی ئەڵێ هذا الذي رزقنا من قبل ئەتوانی هەزارەها تام جیاکەیتەوە.